Rozier li ġem taċna. امرو لە شاری هەولێر و بڕیار دوای ئەوەی کە سەرۆکی فەرەنسا و فەرەنسا و هۆلەند گەشتە بەغدا سەردانی هەرێمی کوردستان بکە وەکو ئامادەکاریەک بۆ هاتنەکەی سەرۆکی فەرەنسا لە ئێستادا ئەو شەقامەی کە لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە بۆ شوێنی کۆبوونەوەکەی سەرۆکی فەرەنسا و بەرپرسانی هەرێمی کوردستان دەڕوات ئامادەکاری بۆ کراوەکە ڕازانراوەتەوە بە ئاڵای حکومەتی فەرەنسا و حکومەتی عراق و هەرێمی کوردستان لە سەر شەقامەکەدا جێگیرراوە بەو ئامودانەی کە لەوێدا هەیە وەکو ئامادەکاریەک شەقامەکەی بۆ ئامادەکراوە و دەستگە ئەمنیەکانیش لەوێدا ئامادەکاریان کردووە بۆ هاتنەکەی سەرۆکی فەرەنساوە بۆ کۆبوونەوە لەگەڵ بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان. جگە لە سەردانیکردنی ڕاوشکارە سەربازیەکانی فەرەنسا لە عراق و هەرێمی کوردستان وا بڕیارە باس لە کۆنتڕۆڵکردنەوەی مووسڵ کە لە ئێستادا شەڕێنەوە مووسڵدا هەیە یەکێکی بێت لە تەوەرەکان و هاوپەیمانیەکی نێوان هەرێمی کوردستان و حکومەتی عراق و فەرەنسا و هاوکاریەکان بەردەوام بێت لە نێوانیانە. ئەمانە تەوەری گفتوگۆکانی نێوان بەرپرسانی هەرێم دەبێت کە پێشتر سەرۆکی فەرەنسا لەگەڵ حکومەتی عراق لە کۆبوونەوەکاندا باسی دەکات، دواتر لەگەڵ بەرپرسانی هەرێمیش باسی دەکات. هەر ئەمڕۆ دوای ئەوەی ئەنجومەنی پارێزگای هەولێر هەفتەی ڕابردوو پرۆژە یاسایەکی پەسەندکرد، پرۆژەیەکی پەسەندکرد بۆ ئەوەی کە ئەو فەرمانبەرانی کە موچیان بۆ پاشەکرد کراوە حکومەتی هەرێمی کوردستان بۆیان بکات بە چێک بۆ ئەوەی لە دامو دەستگەکاندا کاری پێ بکرێت و بەتایبەتی ئەو فەرمانبەرانەی کە قەرزیان لە حکومەت وەکو پێشینەی هاوسەرگیری پێشینەی خانوبەرە وەرگرتووە بدرێتەوە لە بری بەکاری بێنێ. ئەمڕۆ پرۆژەکەی پێشکەش بە حکومەتی هەرێمی کوردستان و ئەنجومەنی وەزیران دەکات بۆ ئەوەی پرۆژەکە لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و ئایا پەسەند دەکرێت یاخود ڕەت دەکرێت. پەیمانگای تەکنیکی خەبات ئەمڕۆ فۆرمدا بەش دەکات بەسەر ئەو خوێندکارانەی کە ئارەزوومەندن لەو پەیمانگایە درێژە بە خوێندن بدەن لە پەیمانگاکەدا. ئەمڕۆ دەتوانن خوێندکاران بڕۆن لە پەیمانگای تەکنیکی خەبات فەرمەکانیان پڕ بکەنەوە. تۆڕی هاوپەیمانی کەمینەکانی عراق ئەم تۆڕە لە ماوەی ساڵی 2016دا ئامارەکانی کۆکردوێتەوە و ئامار و پێشێلکاریانی کە بەرامبەر کەمین و پێگاتەکان لە عراق و هەرێمی کوردستاندا گراوە. ئەمڕۆ ئامارەکە دەخاتە ڕوو بۆ دەستگەکانی ڕاگەیاندن چاو ئەو پێشێلکاریانەی کە لەلایەن هاوڵاتی و بەرامبەر هاوڵاتی کرابێت لە لایەن دەستگا ئەمنیەکان و بەرامبەر کەمینەکان کرابێت لە نێو نەتەوەکاندا کرابێ. ئەمڕۆ ئەو ئامارانە بڵاو دەکاتەوە کە لە ماوەی ساڵی 2016دا بەرامبەر بە کەمینەکان لە عراق و هەرێمی کوردستان کراوە. تا ئێستا مەزانیارەکان لە شاری هەولێر باش گەلێکی سپاسش بۆ نوچە گهانێمە ئێریش قادر لە هەولێر.